بەڵێ خۆشەویستان، وەکو لە سەرەتادا ئاماژەمان پێکرد، تەوەری دووەمی باینز باش کوردستان لەسەر گەشکە دەبێت لە مناڵاندا. پرسیار دەکەین هۆکارەکانی چین، چ جۆرێک زیاتر لە مناڵاندا باوە، چارەسەرەکانی چین، هەروە فریاگوزارەکان کە لە کاتی توشبوونی منداڵەکە بەو حاڵەتە فریاگوزارەکان چین. هەموو ئەمانە لە پرۆگرامەکەماندا چڕ دەکەینەوە بە میوانداریم دکتۆر ئیبراهیم خەسرەو جاف، ڕاوێژکاری مێشک و دەماری مناڵان، ئەمڕۆ بە شێوەیەکی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمان دەبێت. بەخێراتی دکتۆر. دکتۆر، سەرەتا دەمەوێت لە جۆرەکانی ئەم نەخۆشیە دەست پێ بکەم، هەروە پێناسەیەکی نەخۆشەکەمان بۆ بکەیت بۆ بینەران. بەناوی خوای گەورە و میهرەبان، سپاس بۆ بەرنامەکەتان و سڵاو لە بینەرانی بەڕێز و خۆشەویست. بەڕاستی دیاردەی گەشکەی مناڵان توانین بڵێن کەم کەس هەیە مەسەلەن نەیبیستبێ یا نەیبینی بێ کە مناڵێک چۆن گەشکە دەگرێ. پێناسەکەی ئەوەیە کە مناڵ تووشی حاڵەتێکی یا بارودۆخێکی نائاسایی دەبێت بە شێوەیەکی کاتی. شتێکی کاتی، جا بارودۆخەکە جۆری زۆرە، مەسەلەن هەیە بەس هۆشی تێگەچێت، ئاگەی لە دەوروبەر نامێنێ، هەیە مەسەلەن لە هۆش خۆی دەچێت و دەکەوێ بە سەر زەویدا و لەشی ڕەق دەبێت و دەلەرزێت و ئاوا جۆری زۆرە، یعنی جۆرەکانی ناتوانین هەمویان باسکەین. هەیە مەسەلەن لە مناڵی زۆر ساوای بچووکدا جۆرێک لە با بڵێن جوڵەی نائاسایی وەکو گرژبوونی ماسولکەکان، کەوتن بە پێشدا، یاخود جۆری هەیە مەسەلەن خاوبوونەوەی ماسولکەکانە، تەنها لە شوێنێک خۆی خاو دەبێتەوە و مناڵەکە ئەکەوێت. ئەمە توانین بڵێین زۆربەی جۆرەکانیەتی. ئەم دیاردەیە خۆی نەخۆشی نییە، بەڵکو نیشانەی نەخۆشیە. بەڵام بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین دوو جۆر گەشکە لەناو مناڵاندا هەیە. گەشکەیەک هەیە کە گەشکەی پەرکەمیە، یعنی وەک پێڵن سەرع یا فێداری لە ناو خەڵکا بڵاوە، لە ناو مناڵانە هەیە، دەوترێ لە 100 مناڵ یەکێ هەیەتی، لە یەکی مناڵان لەو جۆرە گەشکەیان هەیە و لە گەورەیشا بێگومان هەیە ئەم حاڵەتە. بە جۆرێکی تری کە تەنها لە مناڵاندا هەیە و پێی دەڵێن گەشکەی بەتا، گەشکە لە ئەنجامی تالێ هاتنەوە مناڵ گەشکە دەگرێت. ئەمەش جۆرێکی ترە، توانین بڵێن ئەو دوو جۆرە گەورەی هەیە، ئەوانیش جۆری تریان هەیە، جۆری بچووکتریان هەیە کە بەڕاستی بوار نییە هەمووی لە بەرنمەیەکە باس بکرێ، بەڵام ئەمە توانین بڵین بە شێوەیەکی گشتی ئەمە جۆرەکانی گەشکن. بەڵێ دکتۆر، دیارە پرسیاری زۆرمان ئامادە دەبێت، بەڵام لە سەرەتادا ئێمە بەشێک لە ئارای بەشێک لە هاوڵاتیانمان وەرگرتووە کە پرسیار ئاراستەی جەنابت دەکەین، بێک و بینەری دەبین و دواتر وەڵامی پرسیارەکان بۆی خۆشەویست دەخەینە ڕوو. فەرموون. بەیانی باش دکتۆر، ئەرێ تەبیعیە زارۆک بەردەوام ئیسکاوی بێت لە دەمێ خواردنێ و دڕ ڕابوونێ چ زیانێن تەندروستی بۆ وی نینن؟ سپێدە باش دکتۆر، تنێت ڤێتن ئەز پرسیارە ڤێ چەندێ بکەم، ئەگەر هاتوو ئیسکێن زارۆکی تا چ ماوەیەک درێژ بوون پێتڤیە سەردانا نوشداری بکەن؟ ئایا مناڵ زۆر جار لە خۆی دەچێت یان گەشکە دەیگرێت؟ ئایا هۆکار چییە کە مناڵ گەشکە دەیگرێت؟ یان چارەسەر چییە بۆ گەشکە؟ ئایا بە لێدانە لە پشت یان هەر ڕێگایەکی تر هەیە کە زانستی بێت ئەو مناڵە بێتەوە هۆش خۆی؟ وەڵا من دەمەوێ ئەو پرسیارە بکەم دەربارەت بە نزگرە، هۆکاری چییە لە لای منداڵەوە دروست دەبێت؟ هۆکارەکەی دەمەوێ بزانم هۆکارەکەی چییە؟ بەڵێ خۆشەویستان، ئەوەی بینیتان پرسیاری هەندێک لە هاوڵاتیان بوو کە ئاراستەی میوانەکەمان کرا ئەمڕۆ لە ستۆدیۆ. دکتۆر، دەمەوێت سەرەتا لەوە دەست پێ بکەم، دانێکیان پرسی کە ماوەی چەندێک گەشکەکە بەردەوام بێت مەترسی هەیە و پێویستە سەردانی دکتۆر بکرێت؟ بەڵێ، خۆی گەشکە زۆر گرینگە بزانی چەند بەردەوامە بێت، ئەمە پرسیارێکی زۆر جوانە. ئەو گەشکانەی کە لە 5 دەقە کەمتر ئەخایەنن عادەتەن پێویستیان بە دەرمان و بە چارەسەری دەرمانی نییە، تەنها پێویستیان بەوەیە کە مەسەلەن مناڵەکە لەسەر شوێنێکی ئەمین، لە شوێنێکی کەمێک زۆر نەرم نەبێ و زۆر ڕەقیش نەبێ پاڵ بخرێ، بخرێتە سەر تەنیشت و دەمی مناڵەکە پاک بکرێتەوە لەو ئیفرازاتی کە دێتە ناو دەمی بۆی هەناسەی خۆش بێ، سەری کەمێک ڕاست بکرێتەوە ئاوا بۆ ئەوەی هەناسەی. زمانی نەکەوێ بە پشتا و زمانی خۆی قوت نەدات. عادەتەن زۆربەی هەرە زۆری گەشکەکان لە کەمتر لە پێنج دەقە کۆتاییان دێت، بەڵام ئەگەر لە پێنج دەقیقە تێپەڕی ئەوە پێویستی بە دەرزی کۆتایی هێنان بە گەشکە، کۆنترۆلکردنی گەشکە هەیە. جا بە گوێرەی ئەوەی ئەو پرۆتۆکۆلی کە لەو شوێنە هەیە، مەسەلەن دەرزی ڤالیۆمە، دەرزی لۆمیناڵە، فینیتۆین، ئەنواع ئەشکال عیلاجی هەیە و باشتر وایە لەو کاتانە بگەینرێتە نزیکترین نەخۆشخانە یا بنکەی تەندروستی کە لە مناڵەکەوە نزیک بێت. بەڵێ دکتۆر دیارە لە گفتوگۆکانماندا وەڵامی سەرجەم پرسیاری ئەو کەسانە دەدەینەوە کە پرسیاران ئاراستە کردبووی، بەڵام با لە ئێستادا بە هۆکاری دروستبوونی گەشکە لە مناڵاندا دەست پێ بکەین. بەڵێ هۆکارەکانی وەکو باسم کرد وەکو چۆن مەسەلەن کراوە بە دوو بەشی سەرەکیەوە بەشە هەرە زۆرەکەی بریتە توانی بڵێین لە سەتا لە هەموو کۆمەلگاکانی جیهانە ناو مناڵانە 4% مناڵ تووشی گەشکەی بە تا دەبێت بە لە ئەنجامی تا لێهاتن هەر تایەک بێت مەسەلەن تاکە ئەنفلەوەنزایە هەوکردنی ئاڵوەکانە التهابی گوێی ناوەڕاستە سکچون و ڕشانەوەیە هەندێک جار لە ئەنجامی کوتانە کوتانی مناڵەکە تای لێ دێت ئەو تایانە ئەبنە هۆی گەشکە لەو مناڵانەی کە قابیلیەتی لەشیان هەیە بۆ دروستبوون لە هەموو مناڵەکە نابێ وا هێڵێ باشە بۆ مناڵەکەی من دە جاریش تای لێ هاتووە تاکەی زۆر بەریش بەرزیش بووە گەیشتۆتە 39 40 گەشکەی لێ نەهاتووە بەڵێ ڕاستە بەس ئەو مناڵانەی کە قابیلیەتیان هەیە یاخود جیناتی تایبەتیان هەڵگرتووە بۆ گەشکەی بەتا کاتێک پلەی گەرمی لەشیان لە 38 تێ ئەپەڕێ معارەزن بۆ ئەوەی کە تووشی گەشکە ببن و تووشە بن. ئەمە توانین بڵێن هۆیەکە. هۆیەکی تری کە لە ئەنجامی تالێهاتن نییە، هۆکاری هەیە. بۆ نموونە گەشکەکە پەرکەمییە، فێدارییە. ئەمانەش هەندێکی وراسییە، یانی بۆ ماوەییە، مەسەلەن دایک و باوک، نەنک و باپیر یاخود ئەوانە لەو حاڵەتەیان هەبووە. یاخود مەسەلەن هۆکارێک هەیە لە مێشکیان. مەسەلەن ئەوەتا بە زگماک مەسەلەن لایەکی مێشکیان جوان دروست نەبووە، پوکانەوەی مێشکیان هەیە، ئیفلیجی مێشکیان هەیە کە پێی دەوترێت شەلەل دەماغ، یاخود مەسەلەن ئۆکسجین ناچێ بۆ مێشکیان، ئەوانە توژە بن ڕێژەی شەکریان دائەبەزێ، کالیسیۆم و مەگنسیۆم دائەبەزێ، ڕێژەی خوێ، سۆدیۆم، لە خوێنیانا بەرز و نزمە، یاخود زەڕبەیەک بەر سەریان کەوتووە، یاخود خوێن بەربوونێک لە مێشکا دروست بوو، ئەمان هەموو هۆکارن بۆ ئەو گەشکانە. بەڵام ئەوەی کە زۆر بڵاوە و زۆر زۆر هەیە مەسەل ناو مناڵانە گەشکەی بەتایە، ئەوە زۆر بڵاوە دەوترێت لە کەم کۆمەلگای 4%ە، لە هەندێک کۆمەلگا بۆ نمونە لە هیندستان 10% مناڵان گەشکە بەهۆی تاوە دەگرن، 100 مناڵ بێنە دەی کاتێک تای لێ تووشی گەشکە بێ لە گوام 15% تووشە بن 100 مناڵ 15 تووشی گەشکە ئەمە زۆر زۆر بڵاوە. ئەمە توانین بڵێین جۆرەکانیەتی بەو بە شێوەیەکی گشتی. بەڵێ دکتۆر ئەگەر بینە سەر گەشکەی بەتا ئەو کاتی مناڵەکە لە تاکە چاک دەبێتەوە یاخود پلەی گەرمی لەشی دادەبەزێت گەشکەکە نامێنێت یاخود ئەگەری هەیە بەهۆی تایەکی زۆرەوە گەشکەیەک تووشی بێ کە بۆ بێت بە هاوڕێی تەمەنی. بەڵێ نەخێر ئەمە خۆی یەک لەسەر سێ یانە 30% ئەو مناڵانەی کە یەک جار گەشکە ئەگرن بەهۆی تاوە، بۆیان هەیە لە داهاتووشدا هەر بەهۆی تاوە تووشی گەشکە ببن. بەڵام ئەمانە جیاواز نین لە مناڵێکی تر کە قەت تووشی تا گەشکەی بەتا نەبووە بۆ ئەوەی تووشی پەرکەم بن لە داهاتووە یعنی لەگەڵیان بمێنێ. زۆربەی زۆری ئەمانە لە سێ ساڵی تەمەنی سێ ساڵی گەشکەکانیان زۆر کەمە بێتەوە یاخود زۆر لاوازە بێ یان یەک لەحزەی گرێت و تەواو و لە تەمەنی پێنج ساڵی کە ئەکاتە 60 مانگ ئەو گەشکانە بە هیچ شێوەیەک نامێنن مناڵەکە لە کۆڵێ بێتەوە ئێمە لەبەرەوە بێ وریا بین و چاودێری مناڵەکە بکەین تا ئەگاتە ئەو تەمەنانە کە گەیشتە ئەو تەمەنە ئیتر عادەتەن خۆی ینی ئۆتۆماتیکیەن ئەو گەشکەیە نامێنێ. بەڵێ ئەگەر باس لەوە بکەین تۆ وتت کالیسیۆم و ئەو شتانەی بەڵێ مانە هەمووی دەوری هەیە. باشە واتە خۆراک تا چەندێک کاریگەری هەیە لەسەر ئەوەی مناڵ تووشی گەشکە نەبێت یاخود پەرکەمیش بە هەمان شێوە؟ بێگومان خۆراک زۆر کاریگەری هەیە بە تایبەتی بۆ نمونە ئەو مناڵانەی کە وەکو باسم کرد کالیسیۆم و مەگنسیۆمان کە بە زۆری بەهۆی کەمی ڤیتامین دیەوەیە ڤیتامین دیان کەمەوە ئێستا زۆر باوە خەڵک ڤیتامین دی ئەدا بە مناڵ و ئەوانە. ئێمە حەزەکەین پێمان خۆشە کە ئەو دیاردەیە هەیە چونکە بەڕاستی کەمی زۆر حاڵەتمان بۆ هاتووە بەهۆی کەمی ڤیتامین دیەوە کالیسیۆمی دابەزیوە مناڵەکە تووشی گەشکە بووە. یا بە تایبەتی ئەمانە لە مناڵی زۆر بچووک و مناڵی شیرەخۆرە بە تایبەت ئەگەر شیری دایکی بخوا ئەو مناڵانی کە شیری دایکە خۆن عادەتەن پێویستیان بە ڤیتامین دی هەیە لە سەرەتای ڕۆژەکانی تەمەنیانەوە بۆی توش بن دووە دوور بن لەو حاڵەتە. چونکە شیری دایک ڤیتامین دی کەمتر تایە بە تایبەتی دایکانی ئێمە کە کەمترە چنە بەر هەتاو خۆیان ڤیتامین دیان کەمە تا وەرە شیرەکەشیان ئەوە هەروا. بۆیە بەم خۆراک لەم زۆر زۆر دەوری هەیە بە تایبەتی و هەتا ئەو شیرانەیش بۆ نمونە شیری قوتوو شیری قوتوو کە بە حساب ڤیتامین دی تێکراوە کالیسیۆمی تێکراوە ئەمانە وا ئامادە کراون کە مناڵ پێویستی بەشتی تر نەبێ بەڵام دەرکەوتو بە توێژینەوە و بە لێکۆڵینەوە کە ئەوانیش ڕۆژانە هەر پێویستیان بە وەرگرتنی ڤیتامین دی هەیە ئەگەر بێت و تیشکی ڕاستەوخۆی ڕۆژ خۆر لێیان نەدات لەبەر ئەمانە زۆر گرنگن دوایی لە مناڵی گەورەتر با بڵین لەوانەیە کە پەرکەمین خۆراک دیسان دەوری هەیە دەرکەوتووە کە ئەو خۆراکانەی کە ڕێژەی شەکری زۆریان تایە یاخود ئەو خۆراکانی کە مادەی کافاینیان تایە وەکو چا و قاوە و ئەوانە کە مێشک وریا مێشک ئەوروژێنن کارەبایەتی مێشک ئەوروژێنن ئەوانە هەمووی دەوریان هەیە بۆ زۆربوونی زیادکردنی نۆبەی گەشکەکانیان بەڵام بە پێچەوانەوە یعنی ئەو کەسانەی کە بۆ نمونە خواردنی کیتۆیی دەخۆن خواردنی کیتۆ یەکێکی هۆکارێکی سەرەکیە زۆر گرنگە بۆ چارەسەری کێشە کێشەی گەشکە یەعنی تا ئەو گەشکانەی ئێمە کە بە دەرمان بۆمان کۆنترڵ نابێ هەوڵەدەین مناڵ فێری خواردنی کیتۆی بکەین هەتا شیریش شیر هەیە کە مناڵ تووشی ڕێجیمی کیتۆ ئەکا پێڵن کیتۆ کاڵ شیر یعنی شیرێکی وا هەیە ئەمانە زۆر گرنگن کەواتە خۆراک ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە چارەسەری بەڵێ دکتۆر ئاماژەت بە کیتۆ کرد هەندێک جار دەبینین منداڵان نان ناخۆن یاخود هێندەی دەجوڵێن هێندەی بەسەر ئایپاتەکەون خواستیان لەسەر خواردن نەماوە واتە ئەو با بڵێن بچێتە قاڵبی خۆپارێزیەوە لە قەڵەوبوون ئەمە بە شێوازێکی ناتەندروست تا چەندە کاریگەری لەسەر ئەوە دەبێت کە مناڵەکە ئەگەری توشببوونی بە پەرکەم هەبێت. بەڵێ خۆی ئایپاد و مۆبایل و تەلەفزیۆنی نزیک بە تایبەتی لە شەوانە ئەوانەی کە photogenic ن یعنی فۆتۆ دروست دەکەن بۆ چاو دەرکەوتووە ئەمانە هۆکارن بۆ وروژاندنی کارەبایەتی مێشک و بۆ زیادکردنی گەشکەی مناڵان ئەمانە زۆر زیانیان هەیە یعنی نەک هەر بۆ گەشکە بۆ نمونە دیاردەی ئۆتیزم دیاردەی ئۆتیزم دەرکەوتووە زۆر زۆر زیاتر لە ناو ئەو مناڵانەی کە بەردەوام یا بۆ ماوەیەکی زۆر سەیری ئەو شتانەکەن لەبەرەوە من هیوادارم کە دایک و باوە گرنگیکی زۆر بۆ بدەن کە مناڵەکان چاویان ماندوو نەکەن چونکە هەموو سترێسێک سترێسێکی چاو و سترێسێکی مێشک کە لە ئەنجامی ئایپاد و مۆبایل و ئەو یاریانەی کە تیادا ئەبەزێنرێن و خۆ ماندووکردنی مناڵەکەوە ئەمە هۆکارە بۆ دروستبوونی گەشکە. بەڵێ دکتۆر تۆ لە قسەکانتدا ئاماژەت بە گەشتنی ئۆکسجینی پێویستیش کرد بە مێشک ئەو هۆکارانە چین لە سەرەتادا کە وا دەکات ئۆکسجین بەپێ پێویست نەگات بە مێشک هەروەها دواتریش هەندێک مناڵ هەیە گەشەی مێشکیان لە گەشەی سەریان خێراترە ئەمە بێتە هۆی دروستبوونی پەرکەم یاخود گەشکە لە مناڵاندا؟ بەڵێ. بە نیسبەت کەمی ئۆکسجین بۆ مێشک بەڕاستی ئەمە بە زۆری لە لەو مناڵانە ڕوودات کە کۆرپەن تازە لەدایکە بن مناڵی تازە لەدایک بوون کە باسی مناڵەکەین ئەبێ باسی هەموو قۆناغەکانی مناڵ بکەین لە یەکەم ڕۆژ لە دایک بوونیەوە هەتا تەمەنی حەڤە ساڵی ئەمە هەر بە مناڵ دانرێ لای ئێمە. لە سەرەتای لەدایکبوون عادەتەن زۆربەی ئەو مناڵانەی کە نەبەکامن کە مەبەستمان نەبەکام ئەوەیە کە لە ناو سکی دایکیا 37 هەفتەی تەواو نەکردووە زووتر لەدایک بوو پێشوەخت لەدایک بووە یاخود کاتێک لەدایک بووە کێشی لە دوو کیلۆ نیو کەمترە مناڵەکە بچووکە ئەمانە کاتێک لە دایکە بن سیەکانیان کامڵ نین خۆی سی مناڵ کە لە ناو سکی دایکیەتی بە سی هەناسە نادا، ئۆکسجین لە ڕێگەی وێڵاشەکەوە وەردەگرێ کە لە بە دایکیەوەیە بەسراوە و لە ڕێگەی ئۆکسجینی دایکیەوە بۆی دێ، بەڵام کاتێک کە وێڵاشەکە ئەبڕێت، پەتکەکە ئەبڕێت و لاشەکە جیا ئەبێتەوە و مناڵەکە دائەبڕێ لە ئۆکسجینی دایکی سیەکانی ئەکرێتەوە. کاتێک ئەو سیانە ئەگەر بە کامڵ نەبوون بە تەواوی نەکرایەوە. ئەوە ڕێژەی ئۆکسجینی مناڵەکە بە خوێنا دائەبەزێ. کە خوێن کە ئۆکسجین دابەزی بۆ مێشک کەم ئەڕوا. کە کەم ڕۆیشت ئەم کەم چوونی ئۆکسجینە بۆ مێشک دەبێتە هۆی گەشکە. هەتا زۆر لەو مناڵانەی کە لە تەمەنی دوای کۆرپەی مەسەرەن لە ساڵ دو ساڵ یا زیاتریش کاتێک کە تووشی لەو عمرە لەو تەمەنە لیان دەرەکەوێت کە تووشی پەرکەمە بن دەرئەکەوێت کە کاتی لەدایک بوون ئۆکسجین کەم چۆ بۆ مێشکیان و بەشێک لە مێشکیان تووشی پوکانەوە بۆ بەهۆی کەمی ئۆکسجینەوە. ئەمە کەواتە کاریگەری با بڵین دەست بەجێ و کاریگەری دووروەختیشی هەیە کەمی ئۆکسجین. هەروە هەندێک جاری تر مناڵەکەم بۆ نمونە گەورەیە تووشی هەوکردنێکی توندی سیەکان دەبێت. و جاری وا هەیە پێویستی بەوەیە کە بخرێتە ژێر ئامێری هەناسەدانەوە ئەگەر ئۆکسجینی زۆر دابەزێت دیسان مێشکی ئەو مناڵە تووشی زەبرێک دەبێت و دەبێتە هۆی گەشکە ئەمانە هەموو هۆکارە. بەڵێ دکتۆر پرسیاری ئەوەشم کرد هەندێک منداڵ هەیە قەبارەی سەریان بچووکترە لە مێشکیان. قەبارەی سەر ئەوەی کە پێی وڵێ microcephaly بەڕاستی دەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر بەڵام نەک 100% هەیە مەسەلەن مێشکی سەری زۆر بچووکە بەڵام مێشکی زۆر بەتوانایە و زیرەکە و قەریشە ینی بەڵام هەیشە بەڵام زۆربەیان بە گوێرەی زانست ئەوانەی کە گەشەی مێشکیان وەستاوە مێشکیان بچووکترە لە قەبارەی سەریان بەڕاستی ئەوانە عادەتەن زۆریان گرفتی گەشکیان هەیە گرفتی پەرکەمیان هەیە گرفتی بیرکۆڵی دواکەوتنی ژیریان هەیە ئەو سەر بچووکیە بە ئەمە نیشانەی ئەوەیە کە مێشکی مناڵەکە خۆی سەر بچووکی چێوەی سەر کە ئەپێورێ ڕەنگدانەوەی گەورەبوونی مێشکە کاتێک کە مناڵ سەری بچووکە معنای وایە مێشکی گەشەی کەمە ئێمە chart ێکی تایبەتمان هەیە پێ دەڵێن chart ی چێوەی سەر پێویستە مناڵ range ی هەیە لە بینی ئەوەندە بۆ ئەوەندە بێت لە تەمەنێکی دیاریکراو ئەگەر لەوە کەمتر بوو ئەمە پێویستە پزیشکی پسپۆڕی مناڵان بیبینێ و نیشانەی پرسیار دانێ بزانێ هۆکارەکەی چییە. بەڵێ دکتۆر ئەگەر باس لەوە بکەین تۆ باسی گرفتی هەناسەدانە کرد ئەگەر باسی ئەو بکەین دەوترێت کە وەرزشکردن دەبێت هۆی فراوانکردنی سیەکان و باشتر هەناسە بدرێت کەواتە وەرزشکردن تا چەندێک کاریگەری لەسەر چارەسەرکردنی کێشکە دەبێت لە مناڵاندا هەروەها منداڵان نابێت چی وەرزشێک بکەن بۆ نمونە مەلەکردن یاخود هەندێک وەرزش هەیە چ وەرزشێک هەیە کە نابێ بکرێت ڕاستە وەرزشکردن بەڕاستی بۆ هەموو تەمەنێک کارێکی زۆر سوود بەخشە و کارێکی زۆر باشە و دەبێتە هۆی سووتاندنی ئەو کالۆری و شەکر و شتەی کە زیادە لە لەشی مرۆڤ. بەڵام بەنسبەت مناڵی پەرکەمدار یا گەشکەدار تا ڕادەیەک جیاوازە. بۆ نمونە دوو جۆر وەرزش هەیە وەرزشێک هەیە کە وەرزشی تاکە کەسیە وەرزشێکی ئاساییە ئەمە ڕێپێدراوە کە مناڵ بیکا بەڵام وەرزشێک کە مەسەلەن پێشبڕکێ بێ ئەوەی کە پێڵن competition ڕاکردن پێشەوەی ئەو پێش ئەو بکەوێتەوە یا مەسەن شتێ بکە کە بەسەرێکی ترازاڵ بێ بۆ ئەوەی ئەو کەسە فشار بخاتە سەر مێشک و دەرونی خۆی زیاد سترێس دروستکە ئەم وەرزشە باش نییە بۆ مناڵی پەرکەمدار یا گەشکەدار مە لە لایەکەوە لایەکی ترەوە ئەو وەرزشانەی کە نزیکن لە مەترسیەوە بۆ نمونە مەسەرەن نزیکە لە مەلەکردنە مەلەکرد لە گۆمێکی قوڵایە بە بێ سەرپەرشتیار بێ ئەوەی کەسێکی لێبێ کە بتوانێت لە کاتی پێویستا فریایکەوێ یاخود وەرزشکردنێک لە نزیک ئاگر وەرزشکردن لە شوێنێکی بەرز چونکە ئێمە نازانین گەشکە گەشکەی پەرکەمی لە چ کاتێک بۆ مناڵێ مناڵ جاری وا هەیە هیچ مشکلەی نییە چۆ بۆ ئاهەنگێک چۆ بۆ شوێنێکی خۆش لە پڕ لەو شوێنە بۆی یەت زۆر خێزان هەبوو چون بۆ سەیران لەوێ مناڵەکان توژێ بێ بە پەلە گەڕێنەوە و یان بۆ نەخۆشخان یعنی چاوەڕێ نەکراوە کەس نازانێت کەی یەت لەبەرەوە نەخۆشیەکی تا ڕادەیەک توانین بڵێن هەموو قوژبنە تاریکەکانی ڕووناک نییە و نازانرێت بڵێ وەڵا ئەو مناڵە لە فلان حاڵەتا تووشی گەشکا بێت شەرت نییە جاری وایە هیچ مشکلێکی نییە و تووشە بێت. دکتۆر دەڵێی چاوەڕوان نەکراوە کەواتە پێم وابێ یەکێک بوو لە پرسیاری هاوڵاتیانیش کە ئاراستەی جەنابت کرا فریاگوزارە سەرەتایەکان کە کاتێک منداڵەکە توش دەبێ پێویستە چی بکەیت دانەیەکیان ئاماژەی بەوەش کرد لە پشتی بدەیت ئەمانە کاریگەریان دەبێت؟ بەڵێ خۆی بە پێچەوانەوە مناڵ کاتێکە گەشکە دەگرێت ینی زۆر زۆر گرینگە کە دایک و باوک. یا ئەو کەسەی کە لێوەی نزیکە ئارام بگرێت یعنی نەشێوێ هەڵەش و وابزانێ ئیتر مناڵەکە خۆی دیمەنەکە بە تایبەتی ئەگەر یەکەم جار بێ دایک و باوک ببینن ترسناکە بۆیان وا هەستەکەن مناڵەکەیان تازە تەواو ئەمرێت و هەڵناسێتەوە بەڵام وان نییە مناڵەکە گەر بخرێتە سەر با بڵێن شوێنێکی تەخت و بخرێتە سەر لا نەک لەسەر پشت نەبێت چونکە زۆربەی ئەو مناڵانەی کە گەشکە ئەگرن هەم ئیفرازاتی سنگیان و هەم ڕشانەوە تووشە بن کاتێک کە لەسەر پشت بن ئەم ئیفرازات و ڕشانەوە دێتە ناو سنگیان و ئەبێتە هۆی خنکانیان یا ئەبێتە هۆی ئەوەی کە تووشی هەوکردنی سیەکان بن. ئەبێ بخرێتە سەرلا و کەمێک سەری مناڵەکە ڕاست بکرێتەوە ئاوا بۆ ئەوی بۆری هەناسەی کراوە بێت و دەمی بسڕێت و چاوەڕێ بکرێ. هەتا نەیشیگری وایە توند مناڵەکە ئەگرێ یا دەستی یا پارچە پەڕۆیەک ئەخاتە بەینی دانەکانی مناڵەکە ئەمە هەڵەیە هەرچەندە هەندێکی تر هەن عەبایەکی ڕەش ئەدەن بەسەر مناڵەکە پێیان وایە ئەمە مەسەلەن ڕووناکیە یاخود مەسەلەن بۆچوونی هەڵەی زۆر هەیە ئاوا ئەکەن مناڵەکە خۆی فەقیرە ئۆکسجینی پێویستە کەچی ئەوان لێشی قەتع قەتعەکەن مناڵەکە تووشی زیانێکی زۆرە بێ. و ئەگەر ئاوا بکرێ مناڵەکە بخرێتە سەر تەنیشت و بۆ شوێ ئارام بگیرێ زۆربەی کۆتای ئەگەر کۆتایی نەهات ئەو کاتە نزیکترین بنکەی تەندروستی یاخود ئەگەر دایک و باوکەکە تۆزێ ڕۆشنبیری تەندروستیان هەبێ دەتوانن لە ماڵەوە دەرزی ڤالیۆم دایازیپام لە ڕێگەی کۆمی مناڵەکەوە بکرێتە ناو کۆمی مناڵەکە بە گوێرەی جورعەی پێویست کە پزیشک دیاریەکە و لە زۆر لە وڵاتە پێشکەوتوەکان قەترەی تایبەتە یەکرێتە لوتی مناڵەکە لەو کاتە کە گەشکەکە ئەگرێت و یەکسەر بەریەدات لە ماوەی چەند دەقەیەکی کەمە و دوای ئەوە ئەبێ ببرێت بۆ نەخۆشخانە تاکو بزانرێ هۆکارەکە چی بوو بۆ وای لێ هات هەتا ئەگەر پەرکەمیش بێ جاری وایە مناڵەکە لەسەر عیلاجیشە دەرمانیشی بۆ دانراوە بەس دەرمانەکە وەک بڕی پێویست بڕەکەی پێویست نییە وەک پێویست نەخوراوە یاخود مەسەلەن ئەم دەرمانە کار ناکا بەداخەوە وەکو زۆر دەرمان هەن کە لە بازاڕە کار ناکەن مەسەلەن بەو شێوەیە ئەبێت هۆکارەکەی ینی فەرامۆش نەکرێت بۆی جارێکی تر دووبارە نەبێتەوە چونکە ئەگەر گەشکەیەک دەوترێت درێژەی کێشە لە نیو ساعت زیاتر ئەم جۆرە گەشکانە ترسناکن بۆی هەیە مناڵەکە یا گیانی لە دەست بدات یاخود کەمەندام بێت لە ئەنجامی ئەو گەشکەیە مێشکی زەبری پێ بدا. بەڵێ دکتۆر باس دواتر دەگەڕێنەوە سەر چارەسەرەکان و دەرمانەکان بەڵام بەڵام باس لە ڕووناکی کرد من ئەمەوێت بزانم کاتێک منداڵ زۆر لە پێش خۆردا بمێنێت هیچ کاریگەریەکی دەبێت هەروەها فشارە دەروونیەکان تا چەندێک کاریگەریان دەبێت هەروەها ئاماژەت بەوەش کرد کە هەندێک کەس بە عەبا یاخود پارچەیەکی ڕەش دەموچاوی منداڵەکە دادەپۆشێ چی ئەگەر تەنها چاوی منداڵەکە داپۆشرێت و دەستکاری دەم و لوت و هەناسەدانی نەکرێت؟ بەڵێ نابێت بەڕاستی چاو بۆچی دابپۆشرێ یعنی وەکو باسمان کرد هەندێک هەندێک گەشت جۆر گەشکە هەیە ڕاستە light یا گڵۆپی یان تیشکی بەهێز ئەبێتە هۆی دروست بوونی گەشکەکە و ئەبێتە هۆی زیاد بوونی کارەبایەتی مێشک گەر یەکێ دیقەتی گرتبێ کاتێک کە مناڵ ئێمە ئەنێرین بۆ بەشی هێڵکاری مێشک ئەو دکتۆرێک کە هێڵکاری مێشک بۆ مناڵەکە ئەکا گڵۆپێکی زۆر بەهێزی دانا و بە مناڵەکە ئەڵێ سەیری بکە ئەنجا هێڵکاریەکەی بۆ ئەکا بۆ ئەوەی بزانێ ئەگەر مناڵەکە قابلیەتی هەیە بەهۆی ئەم تیشکەوە کارەبایەتی مێشکی بوروژێ باشتر دەرەکەوێ. لەبەرئەوە تا ڕادەیەک کاریگەری هەیە بەڵام لە هەموو جۆرەکانە نا زۆر زۆر گەشکەمان هەیە هیچ پەیوەندی بە ڕووناکیەوە نییە هیچ پەیوەندی بە تیشکی خۆرەوە نییە لەبەرەوە پێویست ناکە بە هیچ شێوەیەک دەموچاوی مناڵەکە نەچاوی مناڵەکە نەدەمی دا بپۆشرێ. بەڵێ دکتۆر ئەگەر بینە سەر ئەوەی دوای ئەوەی کە منداڵەکە گەشکەکە یاخود پەرکەمەکە بەری دەدات هەندێک جار لە دایک و باوکان ئاوی پێدەدەن یاخود خواردنی پێدەدەن ئەمە چ کاریگەریەکی دەبێت یاخود ئەو ماوەیە چەنە کە پێویستە لە بینی تەواوبوونی گەشکەکە و خواردن یاخود خواردنەوەی منداڵەکەدا هەبێت؟ ئەم فترەیە کە ئەم ماوەیە کە لە دوای گەشکە لێ هاتنەوەیە پێی ئەڵێن فترەی post ictal یعنی فترەی دوای گەشکە ئەمە هەندێک جۆری گەشکە هەیە کە ئەم فترەی هەر نییە یعنی کاتێک مناڵەکە بەریەدات یەکسەرە گەڕێتەوە بارودۆخیەتەوە کێشەی نیە شیرە خوا یاریەکە هیچ مشکلەی نییە ئەمە هیچ گرفتی نییە بەڵام هەندێک جۆر گەشکە بەڵێ ئەو حاڵەتی هەیە مناڵەکە بۆ ماوەی چەند خولەک تا چەند سەعات دەوتری هەتا شش سەعاتیش لە مناڵانە مناڵەکە گێژە وڕە یاخود ئەڕشێتەوە شانەوەی هەیە کاتێک کە بەریەدات. سەرێشەی هەیە ناگەڕێتەوە بارودۆخی پێش گەشکەکە. لەم فەترانە باش وایە کە هیچ نەدرێ بە مناڵەکە چونکە مناڵەکە لە بارودۆخێکی ئاساییدا نییە بۆ قوتدان بۆ خواردن بێ بیجوێت یاخود شیر بێ قوتی بە باش وایە چاوەڕێ بکرێ تا ئەو فەترەیە تێپەڕێ. ماوەی ئەو ماوەیە سابت نییە سابت نییە ئەمە نەگۆڕە لە یەکێکەوەکی بەڵام دەوترێت لە چەند خولەکێکەوە هەتا 6 سەعات ئەم حاڵەتە ئەخایەنێ. لەبەر ئەوە باش وایە ئەم ماوەیە دایک و باوک هیچ نەکەن تەنها ئەگەر بکرێ ئەگەر بکرێ مەسەرەن لە ئەمە لە نزیک بنکێکی تەندروستی بێ یا دایک و باوکەکە ڕۆشنبیری تەندروستیان هەبێ بتوانن ڕێژەی شەکری مناڵەکە بپێن بزان شەکری دانەبەزیوە شەکری دابەزی بێ شتێکی شیرینی بدەنێ ئەمە بە زۆری لە کیا ڕوودات بە زۆری لەو مناڵان ڕوودات کە نەخۆشی شەکرەیان هەیە و ئینسۆلین وەردەگرن ئەگەر کە بڕی ئینسۆلینەکەی کە وەریەگرن کە ئەیاندرێتێ ئەگەر تۆزێ زۆر بێ یا مناڵەکە ئینسۆلینەکەی وەرگرتووە هیچی نەخواردووە بەیانی شەکری دابەزێ و تووشی گەشکە ئەبێ لەم حاڵەتانە ئەبێ دەست بەجێ شیرینیەک بدرێ بە مناڵەکە بۆ ئەوەی گەشکەکە هەم کۆتایی بێ و هەم دووبارە نەبێتەوە. بەڵێ دکتۆر بینە سەر چارەسەر ئەو چارەسەرانە چین کە بۆ گەشکە دەکرێت هەروەها دەرمان دەرزی ئەم شتانە تا چەندێک بەپێی جۆری گەشکەکە لە مناڵدا لە تەمەنەکاندا دەگۆڕێت. بەڵێ. بەڕاستی ئەم پرسیارە زۆر زۆر گرنگە یعنی بۆ هاوڵاتیان کە چارەسەر چییە؟ وەکو باسم کرد دوو جۆرە گەشکەمانە گەشکەی کە بەهۆی تاوەیە بەڕاستی چارەسەری تایبەتی پێویست نییە. زۆر کەم پێویستێتی زۆر کەم ئللا لەوانە پێویستێتی کە زوو زوو توش دەبن مەسەن دایکێک دایک و باوکێک ڵێ مناڵەکەم لە ماوەی پێ شەش مانگا سێ جار تووشی گەشکە بۆ بەهۆی تاوە ئێمە چارەسەرێکی تایبەتی ئەدەینێ ئەم چارەسەرانە لە هەموو کاتی تالێ هاتنی مناڵەکە بە تایبەتی دوو سێ ڕۆژی یەکەم ئەو چارەسەرە ئەدرێ بە مناڵەکە دوایی نایدرێتێ ئەبڕێت. بەڵام ئەوەی کە گەشکەی پەرکەمییە یا فێدارییە با بڵێین ئەمانە بەڕاستی پێویستیان بە دوو ئەویش دوو جۆرن ئەگەر هۆکاری هەبوو وەکو باسمان کرد کالیسیۆم و مەگنیسیۆم و یا خوێن بەربوونی مێشک و ئەبێ ئەمانە ئەو هۆکارە چارەسەر بکرێت ڕاست بکرێتەوە مەسەن کالیسیۆمی کەمە کالیسیۆمی بدرێتی ڤیتامین دی کەمە ڤیتامین دی ئەمانە هەمووی ڕاست دەکرێتەوە ئەگەر هۆکاری نەبوو پەرکەمی با بڵێن مجهول السبب یعنی هۆکار نەزانراو بوو یاخود بۆ ماوەیی بوو ئەمانە بەڕاستی پێویستیان بە چارەسەری درێژخایەن هەیە چارەسەری درێژخایەنیش پزیشکی پسپۆر دیاری ئەکا و ئێستا خۆشببختانە ئێمە دەفتەریان بۆ ئەکەین ئەمانە و مانگانە لە ئێمە ئەو چارەسەرانە وەرەگرن و چاودێری ئەکرێن. چارەسەرەکە هەر یەکە بە گوێرەی جۆری گەشکەکە و بە گوێرەی تەمەنی مناڵەکە و بە گوێرەی ڕەگەزی مناڵەکە کچە کوڕە دیاری ئەکرێ. هەتا وای لێت مناڵەکە ئەگەر هۆکاری نەبێ دوو ساڵ بەلانی کەمەوە گەشکەکەی نەگرتبێ بەهۆی دەرمانەکەەوە کۆنتترۆل بوو بێ کۆنتترۆلێکی باشی هەبێ بۆ ماوەی دوو ساڵ دوای دوو ساڵەکە هەڵدەستین وردە وردە دەرمانەکە لێ ئەبڕین و کۆتاییەت. بەڵێ. بەڵام حاڵەت هەیە هەتا مردن مناڵ لەبێ گەش علاجی گەشکە بخوا. واتە دەکرێت گەشکە یاخود پەرکەم هاوڕێی تەمەن بێت وایە؟ بەڵێ بەڵێ دەکرێت هەتا مردن جۆرمان هەیە کە گەشکەی myoclonic پێ ئەڵێن ئەم جۆرە حاڵەتە مناڵەکە لە وەتی ئەیگرێت بە زۆری ئەوانەی کە باڵغەکانن ئەوانەی کە با بڵێن هەرزەکارن تازە ئەچنە قۆناغی مەسەلەن دوانزە ساڵی بەرەو سەر تووشی ئەو حاڵەتە ئەبن ئەمانە هەتا مردن ئەبێ عیلاج وەرگرن. دکتۆر کۆتا پرسیارم ئاراستەی تۆ دەکەم لێکەوتەکانی یاخود لێکەوتە نەرێنەکانی ئەو چارەسەرانە چین کە دەدرێت بە مناڵ بۆ گەشکە؟ ئەمە زۆر گرنگە کاتێک کە ئێمە ئاوا ئەڵین بە دایک و باوک ئەڵین مناڵەکەت پێویستە بۆ ماوەی دوو ساڵ یا سێ ساڵ یا هەتا مردن عیلاجی گەشکە بخوا دایک و باوک یعنی ئامادە نییە بە سنگێکی فراوانەوە ئەمە وەرگرێ یاخود عقلی نایبڕێ پێی سەیرە چۆنە بێ مناڵێک هەموو ڕۆژێ و یا ڕۆژی چەند جار و هەتا بۆ ماوە دوور و درێژە من لێرەوە دڵنیانەکەمەوە یعنی بە گوێرەی هەموو سەرچاوە پزیشکیەکان دەرکەوتووە کە دەرمانەکانی گەشکە کاریگەری درێژخایەنیان نییە یعنی گەر مناڵێک مەسەرەن دەست بەجێ کە مناڵە کە دەرمانەکە ئەخوا کاری تێ نەکا بۆ نمونە تووشی حساسیت نەبێ بەو دەرمانە تووشی مەسەلەن تێکچوونی یا ژاراوی بوونی جگەر و گورچیلە و ئەوانە نەبێت ئەوە لە داهاتووە کاتێک کە کۆرسی دەرمانەکە تەواوەکە. تووشی هیچ گیر و گرفتێک نابێت، تووشی بیرکۆڵی نابێ، ئاستی زیرەکی دانابەزێ، کاریگەری لەسەر چاو و مێشک و دەروون و ئەو شتانەی ناکا، هیچ کێشەیەکی نییە. لێرە ئەمەوێ یەک خاڵی گرنگە بەڕاستی بۆ بینەران ڕوونکەمەوە ئەویش ئەوەیە کە ئەم دیاردەی گەشکەیە بە تایبەتی گەشکەی پەرکەمی هەتا گەشکەی تاداریش لە ناو کۆمەڵگەی ئێمە زۆر بەداخەوە بە حاڵەتێکی کەم و کوڕی و بە با بڵێین بە عەیبێک بۆ مناڵ دائەنرێ کاتێک ئەو مناڵە مەسەلەن گەورە ئەبێ ئەکرێ بە خاڵێک بە مۆرێک بە ناوچەوانی و کەما کەسێکی پەرکەمدارە و کەسێکی فێدارە و گەشکەی هەیە و ئەمە تەواو نی و ئەمانە لێرە من ڕوونیەکەمەوە کە ئەمە وا نییە دەگونجێ زۆر جار ئەو مناڵانی خوێشکیان هەیە زۆر زیرەکترن بەتواناترن لەو مناڵانەی کە نییانە. بەڵێ. ئەوە یەک دووەم ئەمە حاڵەتێکی ئاساییە وەکو چۆن مەسەلەن دڵەکوتێ دڵ کارەبایەتی مێشکی کارەبایەتی زۆرە مەسەندێکی دڵەکوتێکی زۆری هەیە لە ئەنجامی ترس قەلەقی یا بەبێ هۆکار جاری وا هەیە ئەویش بە هەمان شێوە کارەبایەتێکە و خاڵی ئەبێتەوە و جۆرە جوڵەیەک لە مناڵا دروست دەکا ئەمە عەیبێک نییە بە مناڵەوە هیوادارم کە خەڵک ئەمە بە سنگێکی فراوانە وەرگێ و نەیکەن بە خاڵێکی ڕەش بە ناوچوانی مناڵەکان. بەڵێ دکتۆر دیارە زۆر سپاس بۆ ئامادەبوونت هەروەها بابەتەکەمان زۆری هەڵدەگرت زانیاری بەسوودت پێداین هیوادارم خۆشەویستانیش سوودمەند بووبێتن لە بەرنامەکە یاخود لە تەوەرەکەمان دکتۆر ئیبراهیم خەسرەو جاف ڕاوێژکاری مێشک و دەماری منداڵانمان لەگەڵ بوو بەڕاستەوخۆ لە ستۆدیۆ زۆر سپاس دکتۆر بۆ ئامادەبوونت.